لێرەیە گۆرانیبێژێکی نوێیە ئەچینە لای کاک بەشدار. کاک بەشدار زۆر بەخێر بیت. زۆر سپاس عەزیزم. ئەمڕۆ زۆر کاک بەشدار بەخێر بیت. بە قوربانە بن زۆر سپاس. بەخێراتی کاک بەشدار. جا حەزی لێ یەکسەر پرسیارە لێ بکەین یاتەوێ کورتەیەک بڵێیت یان سڵاوێک بە بینەران ئەگەیەنیت؟ سەرەتا سڵاوم بۆ هەموو بینەرانی خۆشەویست و سپاس بۆ هەموو ئەو کەسانەی کە ئێستا بینەرن. هیوادارم ئەمشەو ئیشێکی جوان پێشکەش بکەین و لە خزمەتانا بین. جا کاک بەشدار با من لێ وەرگرمەوە سەرەتا پێش ئەوەی گفتوگۆ بکەین با بینەری بەشێک لە ڤیدیۆ کلیپەکەت بین. فەرموو. با پێکەوە بینەر بین. بەرهەمێکی زۆر زۆر تایبەت زۆر زۆر جوان ڤیددیو کلیپێکی جوان جا یەکەمین ڤیددیو کلیپتەوایە یەکەمین کاری هوەری خۆتە باسێکی پرسیارەکەی پێشەوەی پرسیارکەم هەر ئەمە ئەوە بزانم کە ئەمە یەکەم بەرهەمی خۆتە پێشتر گۆرانەکان هەمووی بە شێوەی cover cover م تۆتەوە بەڵێ. بۆچی هەمووی cover ە چۆنات زوو نەگەشتی بەو بەوەی کە کلیپێکی خۆت هەبێ وەڵایی ئەزانم کە سەرەتایت و تازە تەبعەن ئەوە هاتیتە ناو. سەرەتایە ئیتر لە بەرنامەیە پێشتر لە social media خەریک بووم بۆ نموونە ئینستاگرام و تیک تۆک و سناپی خۆم و شتانە ڤیدیۆ شتم دانارە و cover م وتەوە وانە بەڵام کە بەشداری بەرنامەیەکم کرد لەوە چی ئاگادار بن وانە ئیتر لەوێ زیاتر دەرکەوتم و خەڵک سەوتمی زۆر بە دڵ بوو هەتا یەکەم یەکەم پڕۆگرامم گەشتە ملیۆنێک view وابوو. دەنگدانەوەیەکی زۆر زۆر باشی هەبوو ئیتر دوای ئەوە هەتا بەرنامەکە تەواو بوو ئەو کاتە دەستم کرد بە ئیشی خۆم. ساوێن توانایەکی زۆر سەیری هەیە کە دەنگی زۆر زۆر ئەتوانێت تایبەتە جا بینەران بینی گۆرانی خۆمان بێ زۆربەیان گۆرانیەکیشمان بڵێتەوە. پێ وت. ئەتوانێت گۆرانی زۆربەی هونەرمەندەکان بڵێتەوە یانی تەنها لە یەک ستایلا خۆی نابینێتەوە. لاوە با جارێ هەموو شتێکی لێ نەپرسینەوە بەرە بەرە پرسیارەکانی لێ ئەکەین جا پرسیاری یەکەمی من بۆ تۆ ئەوەیە دۆڕان بۆچی لە گۆرانەکەی باسی ئەوەی کە ئەڵێ ئێمە دۆڕانمان مەبەستت لە کێیە یەکەمین شت لە هەموومان بە گشتی نا نا هەموومان نییە بە گشتی باسێکی ئەو بەرهەمەتم بۆ بکەی با بزانین ئاواز و تێکستی کێیە لە دەرهێنانی کێیە و دۆڕان باس لە کێ ئەکات لە هەمووی گرنگتر. سەرەتا لە دەرهێنانی باکۆ ئیسماعیلە دووەمیش تێکست و میلۆدی کاک باوان مورادە باوان تەبعەن برادەرین ڕۆژێکیان دوای بەرنامەکە تر کە دانیشتبووین بەیەکەوە هەنێک گۆرانی پێ پیشانام وتی ئەمانەی خۆمن وتی حەزەکەم شتێک هەدیە بکەم هەرەکو هەدیە بەڵێ ئەتراوە سەیری ڤیدیۆکانمانە سەیری تێکست و ئەوانەمانە کرد ئەم تێکستەم بینی زۆر جوان بوو بەلامەوە تێگەی یعنی تەبعەن باوان دەردی باوان لە ژیانی منەوە نزیک منیش دڵم لە ژیانی منەوە نزیکە ئەها یعنی بۆ هیچ کەسێک نەوتراوە ئەوە بەڵام شتەکە ئاوا بوو زۆر حەزم لە ئەو تێکست و میلۆدیە بوو. ئەی وەڵا بوتە دەست خۆش کاک باوان هەدیە ڕەت ناکەینەوە. ئەرەوەڵا تەبعەن ڕەت ناکەمەوە. یانی کاک پێشڕەو کاک بەشدار کاک پێشڕەو لە کوێوە هاتووە؟ هیچ نییە. کاک بەشدار تێکستەکە هۆکاری ئەوەیە تۆ ئەم گۆرانیە هەڵبژێریت؟ تێکستەکەم بەلاوە جوان بوو بەڵێ زۆر. زۆر باشە با یەک پرسیارە لێ بکەم کاک بەشدار کێ نمونەی باڵای تۆیە؟ کێ بە پێشڕەوی خۆت ئەزانی کە ئیلهام لەو وەرەگریت؟ وڵای زۆربەی گۆرانی بێژە کۆنەکان زۆر زۆر داین لە مناڵیەوە گوێیان لێگرم ئەوانە هەمووی بۆ نمونە زیاد ئەسعاد دیاری قەرەداخی عەدنان کەریم زەکەریا ئەمانە لە هونەرمەندی ئێستا ئاگرین ئەم کەسانە ئەحمەد خەلیل هەمووی کاریگەریە بۆ لەسەرم. باشە کاک بەشدار حەزەکەیت بە چ ستایلێک گۆرانی بڵێیت واتە ئەتوانین بڵێین هەر لە سەرەتای دەست پێکردن بە کاری هونەری تۆ ستایلێکی تایبەت بە خۆتە هەڵبژاردووە؟ تەبعەن ئەم ستایلێک ئێسەی بین مۆدێرن ستایلی مۆدێرن خۆم حەزم لە مۆدێرنە چونکە هەستەکەم پێویستە بۆ ئێستا و دەنگی خۆشم لەگەڵی زۆر زۆر گونجاوە یانی ئەمانەیە و ئەتوانین بۆ نمونە هەموو ستایلێک بیڵێین بەڵام زیاتر یەک ستایل بگری جوانترە تێک لەبەرەی پێی بناسرێیتەوە یا شتێکی زۆر ڕاستە ئەبێ بە مۆرکی خۆت کاک بزەبت. بەشدار بۆ پلانی داهاتووت ئەتوانی باسی پلانی داهاتووی خۆتمان بۆ بکەی لە دوای ئەمە چ پلانێکت ئەبێت؟ وڵای پلانی داهاتوو یانی هەر ئەوەیە سە چەند ڤیدیۆ کلیپێکی کە ئێستا هەر دانەی کە ئیشەڵا حازرە بێ لەگەڵ کە تێکست و میلۆدی مامۆستا دیاری قەرەداخیە حەزم کرد لێرەوە پێتان بڵێم. ڕێز و سڵاومان بۆی ڕێزمان هەیە. بۆ ڕێزم مامۆستا. هەیە بۆی. تێکست و میلۆدی ئەوە ان شاءاللە بەم زوانە دەست ئەکەین بە ویش و ڤیدیۆ کلیپێکی کەشمان ئەبێت. هەر زۆر باشە. بەرهەمەکانت با بڵێین ئەوانەی کە بینیومانە کەڤەرە کردوون و ئەم بەرهەمەش کە بڵاو بۆتەوە زۆر زۆر تایبەت بوو دڵنیام بەرهەمەکانی دواتریشت هەر بە هەمان شێوە بن جا من ئەمەوێ داوای شتێکت لێ بکەم لێرەوە حەزەکەم گۆرانیەک پێشکەش بە ئێمە و بینەرانی کوردسات مەگەزین بکەی. هەستان لە چیە؟ من پێ بڵێم؟ من تاقانم لە ناوتانە با من هەڵیبژێرم. نەوەڵا ئێمە دوانی بڕیاری ئەمە زیاترە. ئەی لەوە؟ ئەوە تەواو. نا نا با بڕیاری من بێت. هەردی سەڵاح دەڕۆی هەروا بە ئاسانی. ئەگەر زیاد ئەزعەدیش بێت حەزەکەم ئەوەش لا خۆشە. ئەوەشیان هەر ئەوەش هەر ئەبێت. ئەبێت. حەزەکەم زیادەکە بڵێی. فەرموو. فەرموو. بعد گۆرانی کێ یانی خۆتان دیاری کراوە بیڵێن یا؟ هاوار بەرم بۆ کام لا؟ باشە بەس قامەکە یەڵم بەس تەنی نا. فەرموو. خۆشمویستی بەدەست خۆم نەبوو بەدەست خۆت نەبوو دڵم ویستی دڵم ویستی لە دوورەوە لە دەرگای دڵت دام و هاتی وتت ناڕۆمەوە ناڕۆمەوە چویتە قوڵایی دڵم و هەرچەنەکەم نادۆزمەوە نادۆزمەوە تۆی کچی وڵاتی عەشق و شاری هەڵمەت و قوربانی دڵم حەیرانی دەشتی عاشقانە بە هەناسەی تۆ سەربەرزە ژیانی سەربەرزە ژیانی. دەستە خۆش بێت با لێرەوە ئێمە تەپڵێکی بۆ لێین کاک بەشدار بەڕاستی حەزم ناکرد کۆتایی پێ بێنی چکە زۆر زۆر خۆش وتەوە ماشەڵا منیش چوومە ناویەوە چاوەڕێم زیاتریش بڕوات چاوەڕێ بووم زیاتر بڕوات. کاک بەشدار زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەم ئێوارەیە لە کوردسات مەگەزینەوە لەگەڵمان بوویت ئەگەر هیچ شتێکت ماوە ئەتوانی بە بینەران هەر دەست خۆشیەک بێت هەر چیەک بێت لەوانەیە کە یارمەتیان یاوی بۆ ئەم ڤیدیۆ کلیپە ئەتوانی ئاماژەی پێ وەڵا بەیت. تەبعەن سوپاسی هەموو ئەوانە ئەکەم کە هاوکارم بوون یەک بە یەکیان تەبعەن هەمووی ئیشی خۆمان بوو هیچ سپۆنسەرێک نەبووە سوپاسی ئەوانە ئەکەم کە هاوکارم بوون و لێرەوە دەستی ماندووبوونیان ئەگوشم و سوپاسی هەموو بینەرانی خۆشەویستیش ئەکەم ئەوانەی کە تەنها بە کۆمێنتێک بەشدار بووبن. هەر بژی کاکە بەشدار دەنگت زۆر خۆش بێت کاک زۆر بەشدار. دڵخۆش بووین کە ئەم ئێوارە لەگەڵمان.